بۆ خۆشتن چەند کات چەند پێویستە چەنە کات؟ من؟ من 20 دقە، 25 دقە. زۆر نییە؟ ئاو زۆر نابڕێنمەوە. ئەوە با پێش هەموو شتێک بڵێم. یانی ئاو زۆر سەرف ناکەی؟ نا. ئەی چیەکەی لە حەمام بیرەکەیتەوە؟ ئیتر خاتوونەکان ئەزانن تەبعەن ئەم کێشەیە پێم وابێ لە زۆرێک لە خاتوونەکانا هەیە یەک پرۆسەی تەواوی ئێمە قژشتنمان هەیە یەک وەجبە ئەچی قژت مکەیفی لێیەی دەی جاری وا هەیە ماسکی بۆکەیە بە چەند دەیقە پێوەی بمێنێتەوە شامپۆکەیە دەردی سەری زۆرە ئەم قژی خاتوونانە ئەوەندە دوای ژێنە دەرەوە لە پێش حەمام و دوای حەمامیش هەر ئەو گوێ بوایە. ئێستا تۆ ئەم پرسیارە لە من ئەکەی لەناو پیاوانا کەسی وامانەیە بە سەعات ئەمێنێتەوە تۆ خۆ چەند دەقە پێ ئەچێ؟ ئەوە خەیاڵی ئەچێتەوە لە حەمام ئیتر بیری چۆتەوە بێتە دەرەوە جار جار لە دەرگا ها کە گۆرانی ئەڵێ بەدەم گۆرانی وتنەکەوە خەیاڵی ئەڕوا ئەوەشمان بەس تۆ خۆ چەند دەقە ئەمێنێتەوە؟ باوەڕکە درێژترین خۆشتنم ناگاتە 10 دەقە، درێژترین خۆشتنم ئەگەر ناگاتە 10 دەقە، شتی وا نیە، شایەتیشم هەیە لێرە. بەڵام هەموو ڕۆژێک؟ بێگومان تەبعەن. بیخەیتە سەرێک ئەمە ئەزانی 10 دەقانە چەندێکی تێ دەرەچێت؟ لە مانگێکا زۆر. تۆڵەی خۆمانەکەمەوە. اینجا باسی شتێکی ترەکەین، باسی ئەوەکەین کە ئێستا قەیرانی وزە لە جیهاندا سەری هەڵداوە، جەنگی ئۆکرانیا و ڕووسیا وای کردووە وڵاتانی ڕۆژاوا زۆر زۆر کێشەی سووتەمەنیان هەبێت. ئینجا ئێستا هۆڵەندا بڕیارێکی سەیری دەرکردووە، حکومەتی هۆڵەندا داوا لە هاوڵاتیەکانی ئەکات کە لەمەولا خۆیان کەم بشۆن، ئەگەر خۆشیان نەشۆن لە 5 دەقە زیاتر لە حەمامدا نەمێننەوە، چونکە بڕە پارەیەکی ئێجگار زۆر بە گەرمکردن سەرف دەکەن کە ئەوان سوود لە غاز وەردەگرن. تەنانەت ئەو کاتی کە من بۆ خۆم سەردانی هۆڵەندام کرد لە یەکێک لە باڵەخانەکاندا کارتیان بۆ هاو داوای ئەوەی ئەکرد کە چەند ڕۆژێکیان پێ بدەن مۆڵەت، هەموو سیستەمی غازی ئەو باڵەخانەیە ئەگۆڕن ئەیکەن بە کارەبا، یانی ئەیانەوێ بەدیلێک بۆ غاز بدۆزنەوە. جا ئەم ڕاپۆرتەی کە لە بەردەستی مندایە ڕۆژنامەی واڵ ستریت جۆرناڵ بڵاوی کردوێتەوە لەسەر ئەوەی کە حکوومەتی هۆڵەندا داوای لە خەڵک کردووە کە 5 دەقە لە حەمام بمێننەوە. ئەنجا نمونەی ژن و پیاوێکی هێناوەتەوە، با بڵێن ژنەکە 15 دەقەی پێچێت، با بڵێن ژنەکەی بڵێن بە پێچوانەوە پیاوەکەی 5 دەقەی پێچێت. ژنەکە چەندێکی پێچێت؟ 15. توێتێ بێ پانزەکەش بکەین بە پێنج، واتە هەمووی ڕوو لە ئەو سیستەمە بکات کە ئەم پیاوە بەکارێنە، چونکە بەپێی ئەم داتایە کە لە نێو راپۆرتەکەیە هەیە ئەڵێ بەس بە 5 خولەک خۆشتن لە هۆڵەندا بۆ هەر ئەتوانن 60 مەتر دووجا وزە بگێڕنەوە لە ساڵێکدا، کە ئەمە بڕێ پارەیەکی زۆر زۆرە بۆوانە کاتە 130 یۆرۆ، واتە بۆ هەر ماڵێک، بۆ هەر کەسێک، ببورن نەک بۆ هەر ماڵێک، بۆ هەر کەسێک ساڵی دەتوانێت 130 یۆرۆ بگەڕێنێتەوە لەو وزەی کە ئەدرێت بە غاز. جا داتایەکی سەیرتری بڵاو کردۆتەوە باسی ئەڵمانیا کە ئەڵێ ئەڵمانیاش ئێستا سەرقاڵی ئەمەیە ئەیەوێ ئەمە بکات، ئەڵێ ئەمساڵ لە مانگی ئۆگەست واتە ئەم مانگی دا پێشوو لە مانگی پێشوو مانگی هەشت، مانگی هەشت تەواو لە مانگی هەشتا هەر کەسێک 503 یۆرۆ یاوە بە سووتەمەنی، ئیتر بە تەباخ و غاز و حەمام و ئەم بابەتە، لە کاتێکدا بەراورد بەو سعرە پار کە جەنگ نەبووە بۆ هەر کەسێک 142 یۆرۆ یاوە. باشە یان ئێمە بۆ خۆی جۆرێکە لەوەی کە ئێمە سەر ڕەنگە بڵێن بۆچی ئەمە باس دەکەین، گرنگ نییە لای خۆشمان دەست بەو سووتەمەنیانەوە بگرین وانە؟ جا من بۆ ئەم بابەتە شتێکی کەشم هەر هێنا، ڕاو بۆچوونی کۆمەڵێک زانای بواری هەم پێست و سووتەمەنی ئەڵێن باشترین خۆشتنەوە خۆشتنەیە کە 5 بۆ 10 خولەکی پێچێ، 5 بۆ 10 خولەک. ئەڵێ پێستی مرۆڤ وا دروست کراوە کە ئەو ئاوەی بەریەکەوێ بە تایبەتی لە شوێنێکی شاڵێ ئاوی شلەتێن، ئاوی شلەتێن باشترین هۆکارە بۆی کە خۆشتن زیاد دەکات. سەنتەری نەخۆشیەکانی گواستراوە CDC ئەمریکی ئەویش ئاماژەی بەوە کردووە، ئەڵێ باشترین شتێک کە خۆت بشۆی 8 دەقە کەمترە. یعنی کورت بکرێتەوە، کورت بکرێتەوە. لەبەر سەلامەتی، لەبەر سەلامەتی پێستیشمان، لەبەرەوەی واکات تەندروست بین و ئینێرجیکی باشتریشمان هەبێت. لەبەرەوە ئاری ئەبینین لەم وڵاتانە ئەم حساب و کتابانە زۆر ئەکرێت، یعنی ئەوەی کە بۆ نمونە ئەبینن ئەگەر قەیرانێک دروست ئەبێ زۆر بە خەمی ئەوەن کە بۆ نمونە ژیانی خەڵکەکە لەگەڵ ئەو کێشەیە وا ڕێکبخەن کە کێشە بۆ هاوڵاتیان بە شێوازێکی زۆر کەمتر دروست بێت. بەڵام بەداخەوە لە لای خۆمان ئەبینین ئەم حساب و کتابانە زۆر ناکرێت، ئامار و داتاکان زۆر زۆر زەعیفن، بەداخەوە هەر بۆیە نانێ هاوڵاتی تەنیا ئەبێت هەوڵبا لە کاتێکا کە بێ لە ڕاستیا حکوومەتەکانیش یەکەم جار پاڵپشتی ئەم هەنگاوانە بکەن. لای خۆشمان هەیە کەسی وا هەیە ئەچێتە حەمام زۆر بۆ ماوەیەکی کەمە، بەڵام هەر ئەبینیت ئاوەکە بە بەردەوامی بەراتەوە. ئێمە لە هاوینا زۆر کێشەمان نییە بۆ سووتەمەنی ئاری، ئەو سیستەمی ئاوی سەربان و تەنکیانە. ئەو ئاسانکاریەی بۆ ژیانمان کردوە ئاوەکە گەرمە تۆ بەکاری ئەهێنی بەڵام لە زستانا ئێمە کێشەمان هەیە ئەو boiler انە بەکارئەهێنین بەداخەوە بڕێکی یەکجار زۆر ئاو ئەبڕێنێ کارەبا بەداخەوە ئەبڕێنێتەوە ئەوەمان لەبیر نەچێ بەڕاستی ئێمە لە ماوەی ئەم یەکی دوو ساڵەیە وتمان هەر شتێک لەلای ئێمە ئەگەر کێشە وڵاتانی تر بووە لەلای ئێمە نیە بینیمان بەڕاستی بەرۆکی ئێمەشی گرت کاتێک کێشەی سوتەمەنیش زۆر دڵخۆش نەبین لەلای ئێمە نیە هەر بۆیە مشورەکی ئەمەش بخۆین بەڵام ئیتر کاتی بەرنامەکە ڕێگە نایە لەمە زیاتر لەسەر ئەم بابەتە قسە بکەین هەر ئەوەنە ئاگاتان لە کارەبا وزەکانی تر بێت و بۆی کە لای ئێمەش کێشە دروست نەبێت یەک شتیش هەیە دەست بە ئاویشەوە بگرین چونکە بەڕاستی ئەمەش کێشەیەکە کە بەرۆکی هەموو وڵاتەکە گرت.